دادێ ئەزێ دجەنگم پێشمەرگەکێ چەلەنگم چەکێ منێ گرانە دیلان دەنگێ تووپانە دادێ تەگوت نەڕینە ڤیناخاکێ شیرینە چونکە تەگوت یێ ئازای لەو من ڕەختێ گرێدای خوینا دلێ من کەلاند ئەو سوزاتە من چەقان وەغەرا من بکە خێر کەتمەچیە ژوور و ژێر ئەو سەنگەرا ئەسڵێ ناف دوژمن لێناکەت بزاف دجەنگم بباوەری تا دەست چەکی ڕادگیری ناوەستیتن ژیویێ تێهنیێن ئازادیێ دێ چیا ئەسکەلینم تەڤ دوژمنان دهەژینم دادێ دڤێ خوڕاگری بەهیارەش و من نەگری هەتا مرنێ ئەڤەمە دادێ ئەس پێشمەرگەمە دادێ ئەزێ دجەنگێ پێشمەرگەکێ چەلەنگێ دادێ ئەزێ دجەنگێ پێشمەرگەکێ چەلەنگێ چەکێ منێ یێ کرایەڤەنە دیلان دەنگێ تووپانە چەکێ منێ یێ کرایەڤەنە دیلان دەنگێ تووپانە ئۆ خەرامێم بکە خێر کەتمە چیای ژوور و ژێر ئەو سەنگەرایای ئەسڵێ ناف دەژمن لێناکێت بێزایا ئەو سەنگەرایای ئەسڵێ ناف دژمن لێناکێت بێزایا شهيد بوم خرا اجرا دادي اس بي